گندلی لا کۆمەر ئیسلامی دا نیهادی نەبوو. گندلی مالی لا سرجەم ناوەندا حکومەتی و مەزهەبی وەزارەتخانە و ئیدارەکان لە نێو هێزەکانی ئینتزامی و ئەمنیەتی و دەستگای سوپای پاسدارانی ڕژیمدا بە شێوەیەک بۆتە بابەتێکی ئاسایی ڕۆژانە کە سەرانی ڕژیمیش ناتوانن پەردەپۆشی بکەن. ڕشوەخۆری و ڕاندخۆری لا ئیدارەکاندا و لە نێو کاربدەستانی پایەبەرزی ڕژیمی کۆمار ئیسلامی ئێراندا بە شێوەیەک ڕیشەی داکوتاوە کە دانی بەرتیل بۆ بەرەو پێشچوونی کارەکانی خەڵک بووەتە ئەمرێکی سروشتی و نۆرماڵ. لە ماوەی حەیاتی کۆمار ئیسلامیدا هەر کاتێک دەوڵەتێک لاچووە و یەکیتر هاتووە، بەپێی هەلومەرجی سیاسی بەشێک لە پەروەندەی گەندەڵی ماڵی و بەرتیل و ڕاندخۆری کاربدەستانی دەوڵەتی پێشوویان ئاشکرا کردووە. لە کاتێکەوەکە دەوڵەتی تەدبیر و ئومێدی ڕۆحانیش هاتووەتە سەرکار، هەوڵی داوە هەموو کێشە و گرفتەماڵیەکان و سەرکەوتوونەبوونی دەوڵەت لە دابینکردنی پێداویستیەکانی خەڵک بگێڕێتەوە بۆ ناکارامەبوونی دەوڵەتی ئەحمەدی نەژاد. بەم هۆیەوە هەر جار ناجارێک لە نێو ئارشیودا چەند پەروەندەیەک لە گەندەڵی ماڵی کاربدەستانی ئەو دەوڵەتە دەردەکێشن. بەپێی راپۆرتی ئیرنا، هەواڵنێری دەوڵەتی کۆمار ئیسلامی ڕۆژی دووشەممە 13 مانگی ڕێبەندان ئیسحاق جەهانگیری، جێگری یەکەمی سەرۆککۆماری ئێران، وتی لە دەوری ڕابردوودا زۆرترین دروشم و بۆ بەگشتداچوونەوەی گەندەڵی لە مێژووی وڵاتدا دراوە، بەڵام زۆرترین و گەورەترین گەندەڵیەکانی سەدەش هەر لەم دەورەیەدا ڕوویداوە. مەبەستی جەهانگیری دەورەیەکەکە دەوڵەتی ئەحمەدی نەژاد لەسەرکار بوو. لەم ساڵانەی دواییدا دەوڵەتی ڕۆحانی بەشێک لە دزی کاربدەستان و دۆستان و نزیکانی دەوڵەتی پێشووی ئاشکرا کردووە. گومانی تێدانیە پەروەندەی دیکەی لەم جۆرەیان لە ئیختیاردا هەیە، بەڵام کەس لەبیری نەچوەتەوە کاتێکە ئەحمەدی نەژادیش لەسەرکار بوو گەلێک پەروەندەی ئیختلاس و دزی دەوڵەتانی ڕەفسنجانی و خاتەمی ئاشکرا دەکرد. ماجرای بەدواداچوونی مهدی هاشمی، کوڕی ڕەفسنجانی و ڕستە بەناوبانگەکەی ئەحمەدی نەژاد کاوتی ئایا کەس دەزانی کوڕەکانی ئاغای ڕەفسنجانی لە مڵاتەدا چی دەکەن لەبیر هەموو کەس ماوە. مەبەستی ئەحمەدی نەژاد سوئیستفادەی کەڵانی ماڵی ئەوان لە ڕێگای ڕاندخۆری بایەعتباری باوکەوە بوو و دیتمان کە چۆن پەروەندەکەی کێشای دادگا و مەحکومیش کرا. قەراری بازداشتی مهدی هاشمی لە حاڵێکدا دەرچووەکە ئەو لە دەرەوە بوو و دوای گەڕانەوەی نێردرایە زیندان. دیسانیش کەس ناکۆکی نێوان ئەحمەدی نەژاد و تیمەکەی لەگەڵ سپای پاسدارانی لەبیر نەچوەتەوەکە بە بەکارهێنانی دەستەواژەی برایانی قاچاقچی خۆمان بە چ شێوەیەک ئاستی گەندەڵی ماڵی ئەوانیشی لە کامی کێشمەکێشی دەسەڵاتی نێوان خۆی و ئەوانی ئاشکرا کرد. گومانی تێدانیەکە دەوڵەتی دواتریش پەروەندەی دزی و گەندەڵیە ماڵیەکانی کاربدەستانی دەوڵەتی تەدبیر و ئومید ئاشکرا دەکەن. لە نوێترین حاڵەتی دزی و گەندەڵی ئاشکرا کراودا ڕۆژی شەممە 11 مانگی ڕێبەندان عەلی عەسکەری، سەرۆکی گشتی سازمانی کاروباری ماڵی ڕژیم، دانی بە 1600 ملیارد تمەن خەلافکاری ماڵی دانا. ناوبرە و باسی لە بارودۆخی گەندەڵی ماڵی، فەراری ماڵیاتی، دەرکردنی بێسەرەوبەری کارتی بازرگانی بۆ کەسانی حەقیقی یان شیرکەتی حقوقی نامعتەبەر و قەرزی ماڵیاتی بەشی دەوڵەتی و خصوصی کرد. سازمانی کاروباری ماڵیاتی 12000 ملیارد تمەن قەرزی ماڵیاتی لای کەرتی تایبەت و دەوڵەتیە. لە حاڵەتێکی نوێتر لە گەندەڵی و بەرتیلخۆری بەرپرسانی ڕژیم، سەرۆکی پۆلیسی ئوستانی کرماشان باسی لە پۆڵشویی 52 ملیارد تمەنی یەکێک لە کارمەندانی شیرکەتێکی دەوڵەتی لە ڕێگای بانکەوە لە دەستگا دەوڵەتیەکاندا کرد. ماجرای دزی و گەندەڵی، ڕشوەدان و ڕشوەخۆری محەممەد ڕەزا ڕەحیمی، جێگری یەکەمی دەوڵەتی ئەحمەدی نەژاد کە دەیوت پاکترین دەوڵەتی تاریخی ئێرانە، لەم ڕۆژانەدا لە کامی ناکۆکی و ئەفشاگەری جناحیدا لە دژی یەکتری کەوتە جەریانەوە. لە کامدا ناوبرەوە بە 5 ساڵ زیندان، گێڕانەوەی 2.850 ملیۆن تمەن پوڵی دزرا و دانی 1 ملیارد تمەن جەریمە مەحکوم کرا. لەم ماجرایەدا ئاشکرا بوو کە ڕەحیمی با ڕەزامەندی ئەحمەدی نەژاد بە زۆربەی نوێنەرانی مەجلیسی ڕژیم، واتە 170 نوێنەر لە کۆی 290 کەسەکەیان 1.2 ملیارد ملیۆن تمەن ڕشوەی داوە تا بابەتی دزیەکانی کاربدەستانی دەوڵەتەکەی وەلانێن. دیسانیش لەم پەیوەندیەدا
ماویگ لوپیش بیژن زنگنا وزیری نوتی روحانی لاکوبونوی بناو برنسری استی سلامتی اداری و برنگاربونوی گندلی داوتی لا ماجرای بابک زنجانی دا زیات لحوت هزار میلیارد تمن لا پاری ولات خوراوه. علی تیبنیا وزیری آبوری دولتی روحانیش بنوبی خوی روژی پازده سرماوز پرده لسر پروندگلی که گندلی مالی 8000 میلیارد تمنی و 12000 میلیارد تمنی لده. پرسیار وی کایا بم ارقام نجومیانا لادزی و اختلاس و تالانو برو بقول روحانی جرمیزی و رومیزیا نکسی کودوان بلکو زوربی برپرسانی وردو دروشتی رژیم لیستاو لادورکانی رابردو دا دکری چاوروانی او بکرد که پولک لا خزانه داما بیتوا تا صرفی سرمایه گذاری لا میدانی برهمهنانو رخصاندنی هلی کردو کار رفاهی و خزمت گذاری کانی و گیارانو سوبسیدو درمانو بهداشتو آموزشو پرورشو عمرانو آودانی و هیتر بکرد. حسن روحانی خوی ولا مکی دای و اعترافی کرد که لا نظامی مقدسی کوماری اسلامی که دا چک، پارا، دسلات و را گیندین لدست بای پاسران دا کوبوتا ووتی ام امرازانا بدست هر کسی که بین گندل دبید. اشکرای که پار زور دزرا وکن لا دوری هر کم لا سرانی نظام اسلامی دا دزی لمال و سروتی گشتی و دزی لا سفری بطالی کریکارانو دست رنجی به میلیون کریکار و خالکی زور لکراوی ایرانه. سرانی رژیمی سرمایه لو پاری گندلی و بی اخلاقی دا با گران کردنی روژانه پیداویستی کانی جیانی خالک دزی لاسفری بطالی کریکاران و جماوری بیبشی کامل گدکن. زیدخوازی و تماعی سرمایه دار چه دولتی و چه کرتی تایبت حد و سنوری نیا. کریکاران و خالکی زحمتکش نتوانن لا چاوروانی کتایی هاتنی تماحکاری و پارپرستی ام جنایت کارانه دابن. شوشه تمنی ام رژیم دجه انسانیا لا دستی کریکاران و جماوری خالکی زحمت کش دایا. اوان با دابین کردنی جیانه کی شایسته انسان با دفاع لازادی و کرامت انسانی خویان ریگای کیان بیجگه لا روخاندنی ام رژیم لا بردم دانیا. لم ریگایش دا پیویست سرجم بیبشان و زول لکراوانی کوملگا که آواتی روخاندنی ام رژیمه ان ندل دایا بین نپال خویان. هر ساتیک لادریش بونوی تمنی ام سرچاوی گندلی و زور داریا بواتای رنجو آزار و برسیتیو لنوچونی زیادری انسانکانا.